دوای داخرانی دروازینی دولتی حاجی عمران بۆ ماوەی 7 ڕۆژ بەهۆی زۆری بەفربارین ئەم دەروازە بەڕووی بازرگان و کامیۆنەکانی هەردوو لادا کرایەوە. وەک ڕۆژانی پێش بەفربارین ئاڵوگۆڕی بازرگانی بە شێوەیەکی ئاسایی بەڕێوە چوو. دوای ئەو شەپڵە بەفربارینە کە هەرێمی کوردستانی بە عام بە تایبەت سنووری ئێمەی گرتەوە لە ماوەی هەفتەیەك بوو جمجوری بازرگانی بە تەواوی ڕاوەستا بوو، بەڵام دوای ئەوەی کە تیمەکانی بەفەڕامالینی دیوی هەرێمی کوردستان و مەرزی تەمەرچینی ئێرانی توانیان ڕێگاوانەکان باش پاک بکەنەوە و گۆڕەپارەکانیش خاوەن بکەنەوە، ئیمڕۆ بە شێوەیەکی ئاسایی دەستمان کردە بە ئالۆگۆڕی بازرگانی. بارینی بەفری زۆر لە هەردوو دیوی هەرێمی کوردستان و ئێران ئاستەنگی زۆری لە بواری هاتووچۆ دروست کردبوو. چەندین ئۆتۆمبیل و کامیۆن بۆ ماوەی زیاتر لە 15 ڕۆژ لە نزیک دەروازەکە مابوونەوە. ئەمەش کاریگەری نەرێنی کرد بۆ سەر ئابووری ئەو کاسبکارانە. خەڵکی شارە زۆر، خەڵکی سێ سایەقم، یانی لە سێ سایەق و هاتوون چوار ڕۆژ لێرە مەحتەل بووم. گوناحین، یانی بەڕاستی داوامان لەوەیە حکومەتی هەرێمی کوردستان وەلەو ئیشی کردووە، بەڵام ئیشی جوانترمان بۆ کاشتی چاکترمان بۆ کام مەمنونیانە بین دەستیان خۆش بێت. لە پاڵکرانەوەی دەروازەی سنووری و دەستپێکردنەوەی ئاڵوگۆڕی بازرگانی لەم دەروازە سنووریە لە نێوان هەرێمی کوردستان و ئێران بۆ ڕێگریکردن لە ڤایرۆسی کۆرۆنا، حکومەتی هەرێمی کوردستان تیمێکی تەندروستی داناوە و پشکنینی ڕۆژانە بۆ هەموو بازرگان و شۆفێران دەکرێت. تەیفور محەمەد، کوردستان 24، دەروازەی نێودەوڵەتی حاجی عومەران.